ئایزانم سڵاوی خوای گەورەتان لێبێ لە هەر کوێیەکن و هیوای تەندروستیەکی زۆر باشتان بۆ خوازین بەگشتی. سڵاو لە تۆش ڕاسان. سڵاو لێ بێ ڕاسان. تەندروستی چۆنە؟ لە خوا بەزیابێت باشی شکر. هیوادارم هەر باش بی، منیش زۆر باشم و پیرۆزبایی ئەم مانگە جوانە و ئەم مانگە پڕ خێر و بەرەکەتە لە هەموو لایەکەکەم. هیوادارم ئەم مانگە ببێتە دەرفەتێک بۆ ئەوەی کە ئەگەر گرفتێکی تەندروستی، ئەگەر خوویەکی خراپ کە لە ژیانمانایە ببێتە هۆکاری ئەوەی ببێتە پردێک لە بەینی ئەو لایەنە نەرێنی و بتوانین لە کۆڵ خۆمانی کەینەوە. بە گشتی ئێمە بە درێژایی مانگی ڕەمەزان بڕگە و بابەتی تایبەتترمان ئامادەیە. بابەتی تەندروستی لە ڕەمەزانا زۆر گرنگە لەبەرئەوەی خودی ڕەمەزان و بەڕۆژووبوون وابەستەی تەندروستی و تەندروست بوونەوەیە. چۆن؟ هەر لەو کاتەوەی کە تۆ بڕیارەی بە ڕۆژوو بی، کە ئیتر پێم وابێ لە ئێستا 12 بۆ 13 سەعاتە بە ڕۆژووبوونەکەمان، خودی خۆی کۆمەڵێک پڕۆسەی زۆر تایبەت بە ناو جەستەی مرۆڤایەت، هەر لە وەرگرتنەوەی شەکر لە جگەرەوە، هەر لە ڕێکخستنی ئاستی هۆڕمۆنەکان و هەتا ڕێکخستنی باری دەروونی و توندوتیژی و تووڕەیی مرۆڤ، ئەمانە هەمووی بەگشتی لەگەڵ بە ڕۆژووبوونا باسەکرێن و بێگومان ئەوەی کە هەمیشە لەگەڵ ڕەمەزانە باسەکرێ خواردن. خواردن یەکێکە بێ لە ئەو شتانی کە زۆر جەختی لێکەینەوە، زۆر باسیەکەین و بێگومان و دڵنیابن لەوەی کە خواردنە باش و خراپەکانتان بۆ لێک جیاکەینەوە لەم مانگەیە. دەست خۆش بێ ڕاسان. جا بینای خۆشەویست من سڵاوم لێ نەکردن، سڵاوتان لێ بێ ئەزیزانم، هیوادارم هەموو کات تەندروست باش بن و دڵخۆش بن. پیرۆزبایی خۆم ئاڕاستەی هەموو مسوڵمانانی سەرانسەری جیهانەکەم، هیوادارم ئەم مانگە ڕەمەزانە پیرۆزە ببێ بە مایەی خێر و بەرەکەت و خۆشی بۆ هەموو لایەک و ڕۆژوو و تاعەتی هەموو لایەکتان قبوڵ بێت. جا وەک ڕاسانیش ئاماژەی پێیا، مانگی ڕەمەزانی پیرۆز هەم لە لایەنە دینەکەی و هەم لە لایەنە تەندروستەکەشەوە مانگێکی تایبەت و مانگێکی پیرۆزە کە بەڕاستی پێویستمان بەوەیە لە هەردوو لایەنەکەوە بڕۆین لەگەڵیا و هەم تەندروست باش بین هەمیش بۆ لایەن دینەکە سوودمان پێ بگەێنێ. جا ئێمەش لە مانگی ڕەمەزانی پیرۆزە کۆمەڵێک بابەت و کۆمەڵێ تەوەرەی جیاواز جیاوازمان بۆ ئامادە کردوون کە تایبەت بەم مانگە پیرۆزە، بۆ ئەوی کە بۆتان دەرکەوێت لە ڕۆژانەی ڕەمەزانتانە، لە ڕۆژانەی ژیانە کاتێک کە بەڕۆژوون پێویستەکات چی بکەن، پێویستەکات چی بخۆن، پێویستەکە چی نەکەن، چی نەخۆن، واتە پارشێوان سەعات چەند بێ، پارشێوان چی بخۆن. جا بە درێژایی مانگی ڕەمەزانی پیرۆز ئێمە لەگەڵتانا ئەبین و وەڵامی یەکە بە یەکەی پرسیارەکانتان ئەینەوە بۆ ئەوەی تەندروست باشن لە ڕەمەزانیشا لەگەڵمانا بن لە ڕەمەزانا. جا ئێستا وەکو هەموو جارێک و هەموو ڕۆژێک ڕاستان بمان بەرە لای هەواڵەکانمان، ئەمڕۆش کۆمەڵێ هەواڵمان تایبەت ئامادەیە و وابەستەی بابەتی ڕۆژووبوون و ڕەمەزانیشمان کردووە. دەست خۆش ڕاستان. با بەیەکەوە بچینە لای هەواڵەکان جا. دەست خۆش. جا بەڕاستی کاتێ ڕۆژووان بە ڕۆژوو ئەبن لە کۆتایەکانیانە تونێتیەک و بێهێزیەکیان پێوە دیارە بێت و بە دڵنیایەوە هەموومان واین و ئەمە نیشانەیەک نییە بڵێی جیاوازیەکە لە کەسێکەوە بۆ کەسێ، هەموو کەس ئەمەیە و حاڵەتێکی نۆرماڵی ئاساییشە. بەڵام چارەسەرەکەی چییە و کاتێ ڕۆژوەشکێنین چی بکەین؟ ئێمە باس لە سوودەکانی خورما ئەکەین کە توێژینەوەیەک لە وڵاتی سعودیا دەریخستووە کە سوودەکانی خورما چییە و بۆچی باشە کە سەرەتا بە خورما ڕۆژوو بشکێنین؟ با بەیەکەوە زانیاری زیاتر وەرگرین لەم هەواڵە. فەرموون. لەگەڵ دەستپێکی ڕۆژانی مانگی ڕەمەزاندا زۆرێک لە ڕۆژووگران بەدەست بێهێزی و تونێتیەوە دەناڵێنن، بەڵام ئایا دەزانیت تەنها خواردنی دەبێتە هۆی چارەسەری هەموو ئەمانە؟ توێژینەوەیەکی نوێ سوودە سەرسوڕهێنەرەکانی خورما دەسەلمێنێت و وەک خواردنێکی ناوازە و زێڕین بۆ ئەم مانگە پیرۆزە پەسەندی دەکات. بەگوێرەی توێژینەوەیەکی نوێی زانکۆی شا سعود لە سعودیە دەرکەوتووە، خورما باشترین و تەندروستترین بژاردەیە بۆ شکاندنی ڕۆژوو. زاناکانی زانکۆکە گەیشتوونەتە ئەو دەرەنجامەی کە خورما دەوڵەمەندە بە مادەی پۆلیفینۆڵ، ئەمەش دژە ئۆکسانێکی بەهێزە و جەستە لە برسێتی دەپارێزێ. توێژینەوەکە لەسەر چەندین جۆری جیاوازی خورما ئەنجامدراوە و دەریخستووە، شەکری سروشتی ناو خورما لە جۆری گلوکۆز و فرەکتۆزە، بە خێرایی دەچێتە ناو سوڕی خوێنەوە و وزە بۆ مێشک و ماسولکەکان دەگەڕێنێتەوە، ئەمەش بەبێ ئەوەی ببێتە هۆی بەرزبوونەوەی کتوپڕ و مەترسیداری شەکری خوێن وەک ئەوەی لە شیرینییە دەستکردەکانا بەدی دەکرێ. هاوکات زاناکانی سعودیە ئاماژە بەوە دەدەن، خورما بڕێکی زۆر لە ڕیشاڵی تێدایە، ئەمەش وا دەکات کەسی ڕۆژووەوان هەست بە تێری بکات و کۆئەندامی هەرسی چالاک بێت کە زۆر جار لە ڕەمەزانا تووشی تەممەڵی ئەبێ. لە لایەکی دیکەوە توێژینەوەکانی دیکە سەلماندوویانە کە پۆتاسیۆمی ناو خورما هاوسەنگی شلە لە جەستەدا ڕادەگرێت و ئەگەر لە ژەمی پارشێودا بخورێ هەستی تینوێتی بۆ ڕۆژی دواتر بە ڕێژەی 20% کەم دەکاتەوە. جا من وەک خۆم زۆر ئارەزووی خورما ئەکەم و زۆریشم حەز لێیەتی و وەک لەم توێژینەوەشا پیشانیە لە پارشێوانە خواردنی خورما ئەبێتە هۆکاری ئەوەی کە 20% تینوێتی ڕۆژمان کەم کاتەوە. کەواتە چی لەوە باشتر تۆ لە ڕەمەزانا ڕەنگە گرفتی سەرەکی تینوێتی بێ بەڕاستی بە تایبەتی لە کاتی خواردن ئێمە زۆر جار گرفتی خواردنمان نییە واتە توانای ئەوەمان هەیە خواردنی خۆمان کۆنترۆڵ کەین و برسێتی کۆنترۆڵ کەین بەڵام تینوێتی یەکێکە لەو شتانەی کە زۆر جار زۆرمان بۆ هێنێ و بێزارمانەکە جا هەر ئەمەش سوودێکی تری خورما ڕاگەینێ جگە لەوەی کە باسمان کرد هاوسەنگی کانزاکانی لەش کە ئێمەش یەکێکی ترە لەو دیاردە گرنگانەی کە پێویستە لە ڕەمەزانە ڕەچاو بکرێن. بەدڵنیایەوە جا ڕاستان ڕۆژووانان کاتێک بۆ ماوەیەکی دوور و درێژ لە ڕۆژ لە ژیانی ڕۆژانەیانە بە ڕۆژوو ئەبن جۆرێک لە شەکر لە خوێنینیا کەم ئەبێتەوە و شەکری خوێنیان دائەبەزێت و پێویستیان بەوەیە کاتێک ڕۆژوو ئەشکێنن بە خواردنێکی پڕ کانزا و پڕ شەکری سروشتی ڕۆژەکەیان بشکێنن کە سوودیان پێ بگەێنێت و زەرەریان پێ نەگەێنێ لە لایەکی تر کە دواتر باسی ئەوەشەکەین و باشترین شەکری سروشتی کە وەک لە هەواڵەکەشا ئاماژەی پێیە ئەم خورمایە کە وەک ئاماژەی پێکراوە سێ دەنک خورما باشترین شتە بۆ ئەوەی کە ڕۆژووی پێ بشکێنیت و دواتریش پەرداخێ ئاو. جا ڕاستان باسی تونێتی و کرد و باسی پەرداخێ ئاومان کرد لەسەر ئاو قسەمان بۆ بکە. بە گشتی کاتێک باسی ئاو خواردنەوە ئەکرێت لە مانگی ڕەمەزانا بە دیاریکراوی کاتێک کە ڕۆژووە شکێنین ئاو باشترین شلەمەنیە کە وەری بگرین. زۆر کەس ئەبینین بە ماستاوە ئیشکێنێ بە دۆ بە شەربەت بە ساردی بەڵام نەخێر باشترین و ڕاستترین هەڵبژاردە بێگومان هەر ئاوە بۆ لەبەرەوەی 180 پرۆسە و کارلێکە کیمیاکانی جەستە بە هۆکاری ئاو ڕووێن بە جۆرێک تۆ ئەگەر ئاو لە جەستەتا نەبێ ئەم پرۆسانە ڕوو نایەن کەواتە ئاو کلیلی سەرەکی دروستبوونەوەی خانە و جەستەی گەشەیە بێگومان چگە لەوەش هەر لە مانگی ڕەمەزانە کە باسەکرێ بابەتی ئەوەی کایە لە پارشێوە چەنێ ئاو بخورێتەوە بێگومان پارشێوان ئاو خواردنەوە زۆر گرنگە بەڵام جاری وایە ئاو خواردنەوەکە هێندە لە ڕادە بەدەرە بێ کە کابرا هەست بە جۆرە لە ناڕەحەتیەکە ئەمەش بێگومان پێویست نییە تۆ ئەوەنە ئاوە خۆی تۆ کە هەستەکەی چیتر دەمە وشک نییە کە هەستەکەی تر ئەمە بەرگەی بەیانی تەگرێ و کێشەت نابێ بۆ ڕۆژەکە پێویست ناکە ئەوەنە بخۆیتەوە کە بە دەردی کوردەواری ئەڵێ ببێ بە مەشکە ئەوەنەی ئاو لە جەستەیا هەبێ. پێویستیش ناکا ڕاستان هەمووی بە یەکجار بخورێتەوە، بۆ نموونە هەوڵ بەی کە ڕۆژوو چکان یاخود پێش ئەوەی بانگ با کاتی پارشێوان بە یەکجار بڕێکی زۆر زۆر ئاو بخورێتەوە، ئەتوانیت بە تەواوی شەوەکە لەگەڵ ڕۆشتنی شەوەکەتا لەگەڵ دوای ئەوەی کە ڕۆژوو چکان وردە وردە ئاوەکان بخۆیتەوە و بەدڵنیایەوە ئەوەش تەندروست باشترە. جا ئەزیزانم حاڵتێکی تر هەیە کە زۆربەی ئەو کەسانەی کە ڕۆژوو ئەشکێنن ڕاستەوخۆ دوای ڕۆژوو شکاندن ئەوەنەیان تونی ئەبێ بە ئاوی سەهۆڵاو و بە ئاوی سارد ڕۆژەکەیان ئەشکێنن. جا توێژینەوەیەک کراوە لە ئەستەنبوڵ با بزانین زیانەکانی ئەم ئاوە سارد و سەهۆڵاوە چییە؟ با بە یەکەوە زانیاری زیاتر وەرگرین. فەرموون. خواردنەوەی ئاوی سارد لە کاتی بەربانگدا مەترسییەکی گەورەی تەندروستی دەهێنێتە ئاراوە. لەگەڵ بیستنی دەنگی بانگی ئێوارە، زۆربەی ڕۆژووانان بە پەرۆشەوە پەنا دەبەنە بەر خواردنی ئاوی سارد یان سەهۆڵاو بۆ شکاندنی ڕۆژوو و تونێتەکەیان. بەڵام ئایا دەزانیت ئەو خووە باوە دەبێتە هۆی شۆکێکی توند بۆ جەستە؟ توێژینەوەیەکی نوێ زەنگێکی مەترسی لێدەدات و ڕێگەی تەندروست بۆ شکاندنی ڕۆژوو دەخاتە ڕوو. بەگوێرەی توێژینەوەیەکی نوێی زانستی کە لە زانکۆی ئەستەنبوڵ لە تورکیا ئەنجامدراوە، دەرکەوتووە خواردنەوەی ئاوی سارد ڕاستەوخۆ دوای چەندین کاژمێر لە ڕۆژووگرتن کارەسات لە گەدە دەنێتەوە. زانایانی زانکۆکە دەڵێن گەدە کاتێک لە دۆخی پشوودان و گەرمیدایە، بە هاتنی ئاوی سارد تووشی شۆکی گەرمی دەبێ، ئەمەش دەبێتە هۆی گرژبوونی کتوپڕی لوولە خوێنەکانی کۆئەندامی هەرس و دروستبوونی ئازارێکی توند و دڵەڕاوکێ. توێژینەوەکەی زانکۆی ئەستەنبوڵ ئاماژە بەوە دەکات، ئاوی سەهۆڵاو دەبێتە هۆی تەسکبوونەوەی بۆرەکانی خوێن، ئەمەش ڕێگری دەکات لەوەی جەستە بەشێوەیەکی سروشتی مادە خۆراکیەکان هەرس بکات، لە ئەنجامدا ڕۆژووانان تووشی غازات و هەرسکردن بە گەدە و ببورن هەستکردن بە گەدە قورسییەکی زۆر دەبێت دوای نان خواردن. پسپۆڕان ئامۆژگاری ڕۆژوەنان دەکەن کە بەربانگ بە ئاوی شلەتێن یان ئاوی ئاسایی دەست پێبکرێت، چونکە ئەمە یارمەتی چالاککردنی سوڕی خوێن دەدات و گەدە بە هێواشی بۆ وەرگرتنی ژەمە سەرەکییەکە ئامادە دەکات بەبێ ئەوەی زیان بە دیوارەکانی گەدە بگات. جا لامی باشترەوەی ڕاستان خوا بۆ ڕەحمی کردووە کە ڕەمەزانەکەمان ڕەمەزانێکی ئاسانە و پلەی گەرمیەکەی بەرز نییە و بێزارکەر نییە، واتە بە گشتی جەوەکەی جەوێکی خۆش و فێنکە، کە وا ئەکات کاتێک کە بەربانگ شکێنی پێویستە بە ئاوێکی زۆر سارد نەبێت تا تینەکە و ئەو تینی ڕۆژووەت بشکێنی، چونکە بەڕاستی لە کاتی هاوینا چەند ساڵی ڕابردووە زۆر زەحمەت بوو خۆت بگری لەوەی ئەو پەرداخە ئاوە سەهۆڵاوە نەخۆیتەوە لە کاتی بەربانگا، بەس ئێستا خۆشبەختانە ئاسانترە ئەتوانی بە ئاوێکی شلەتێن ڕۆژووەکەت بشکێنیت و هیچ کێشەیەکیشە نابێ بە گشتی. دەست خۆش بێت. جا ڕاستان لە ئێستا لەگەڵ هاتنی مانگی ڕەمەزانی پیرۆزا تۆزێک لە پلەی گەرماش گۆڕانکاری بەسەرا هات کە بەڕاستی هاوڵاتیانیش ئەبێ ئاگاداری ئەوە بن لەگەڵ گۆڕینی پلەی گەرمایە و بەرزبوونەوەی پلەی گەرمایە خود نزمبوونەوەیە لەوانەیە تووشی نەخۆشیەکانی هەڵامەت و ئەنفلوەنزا و جۆرەکانی جیاوازەکانی ببین. جا هیوادارم هاوڵاتیانیش ئاگاداری تەندروستی خۆیان بن لەم لایەنەوە کە خۆیان بپارێزن و چەندێک ڕۆژەکەش گەرم بێ هەر بە گەرمی خۆیان داپۆشن بۆ ئەوەی تووشی نەخۆشیەکان و تووشی هەڵامەت و زۆر ئەنفلوەزا جیاوازەکان نەبن. وەڵا ڕاستان هەر لەسەر ئەو قسەی تۆ من دوێنێ لە دوێنێ هەست بە ناڕەحەتیەکەم نازانم پێچێ ئەو گۆڕانی پلەی گەرمایە وای لێ کردبێ. ئیشەڵا وا نابێ و ئیشەڵا شتەکە کاتیە و زۆر زۆر باشیشە بیت ئیشەڵا چونکە بەڕاستی ناخۆشە هەم بە ڕۆژووی بیت و هەمیش نەخۆش بیت. دوو حاڵ بەیەکەوە چونکە ناتوانیت ئاو بخۆیتەوە وەی خراپترە منیش ئێستا تۆزە قوڕگم وا بەرە بەرە بەرەو خراپی ڕوا. جا با من لێتی وەرگرمەوە تا تۆ ئیسراحەتێک ئەکەی. بابەتی خورمامان باس کرد لە هەواڵی ڕابردووە. بەڵێ. کە دواتر لەگەڵ پسپۆڕ و میوانی تایبەتیش باسی لێکەین، بەڵام بە کورتی بۆتان باسەکەم. بابەتی شکاندنی زۆر جار باس دەکرێن ئەڵێ باشە خۆ میوەکان، خورما، ئەمانەش هەر شەکرن. جیاوازی چییە لەوەی کە تۆ ئەگەر بە پاقلاوەیەک ڕۆژووەکەت بشکێنی یاخود بە خورمایەک بیشکێنی؟ ئاسانە جوابەکەی. بەگشتی ئێمە کاتێک کە بۆ ماوەی دوانزە سیانزە سەعات بە ڕۆژووین و هیچ شەکرێک لە خوێنمانا نامێنێ، جەستە هەوڵەیە ئەو شەکرەی کە خەزنی کردووە کۆی کردووەتەوە و هەڵی گرتووە ئەوە بەکارێنێ، ئیتر ئەو شەکرە لە ناو جگەرا بێ، زۆر جار چەورییەکانی لەش بەکارەهێنێ یاخود هەر شەکرێکی تر کە لە جەستەیا خەزنی کردبێ کۆی کردبێتەوە بۆی دواتر بەکاری بێنێ. جیاوازی بەینی خورما و شیرینیەکی تری دەستکرد کە دروست ئەکرێ شیلەی تیابێ چییە؟ کاتێک کە تۆ بە خورما ڕۆژووەکەت ئەشکێنی لە جیاتی ئەوەی کە شەکری خوێنت بە شێوەیەکی زۆر بەرز بەرز بێتەوە واتە نوک ببەستێ و واتە کاتێک کە تۆ چەند سەعاتە هیچت نەخوارد و شەکر لە خوێنتا نییە گریمان پاقلاوەیەک بیشکێنیت زۆر بە خێرایی شەکری خوێنت بەرزەبێتەوە و ئەبێتە هۆکاری کە دواتریش زۆر بە خێرایی دابەزێتەوە هەر ئەمەیە کە وات لێکا بە پاقلاوەیەک تێر نابیت و حەزت لە دوان و سیان و چوارە بەڵام دیقەت بن کە خورمایەکە خۆی گریمان دوان زۆرە خواکردە بە سێ بڕوا ناکەم لە سێ خورما و چوار خورما زیاتر پێ بخورێ لەبەرئەوەی ئەم پرۆسەیە دروست ناکا پرۆسەی بەرز بوونەوەی شەکر و دواتر دابەزینی نەخێر بە پێچەوانەوە بەڵکو بە شێوەیەکی ڕێکی بەرزیەکاتەوە لە جیاتی ئەوەی کە زۆر بە خێرایی شەکری خوێن بەرز کاتەوە و دواتریش دایبەزێنێتەوە. بەڵێ و لەگەڵیشا کۆمەڵێ ڕیشاڵ و کۆمەڵێ مادەی دژە ئۆکسانی تیایە کە بە دڵنیایی ئەویش بۆ تەواوی تەندروستی جەستەمان سوودی هەیە. وەک تۆش ئاماژە و پێیا هەم شەکری سروشتەکەی شەکری سروشتیە تایە و شەکری دەستکرد نییە کە بە ڕاستەوخۆیی و بە با بڵێین لە پڕێکە شەکری خوێنێ بەرز ناکاتەوە لە جەستەتا و بە دڵنیایەوە دواتریش بە گرافیکێ باسی یەکەین مەترسەکانی شیرینی و چەندێک بخورێ و مەترسیەکانی چییە لەسەر ڕۆژوانان کە دوای ڕاستەوخۆ دوای ڕۆژوو شکاندن شیرینی بخۆن؟ جا ئەزیزانم هەواڵێکی ترمان ئامادەیە سەبارەت بەوەی کە کاتێک ڕۆژوومان شکاند ئەمە بە خورما شکانمان دوایی ئاومان خوارد دانیشتوین لەگەڵ خێزانەکانمانا بۆی نان بخۆین. هەواڵەکە باس لەوە ئەکا کە خێرا نان خواردن واتە پەلەکردن و پەلەپەل لە ناخواردنە چ زیانێکمان پێگەیەنێ. بە دڵنیایەوە زیان بە کۆئەندامی هەرس و زۆر زیانی کەشی هەیە، با زانیایی زیاتر لەم بارەیەوە وەرگرین لەو هەواڵەوە، فەرموون. لەگەڵ بیستنی دەنگی بانگ زۆرێک لە ڕۆژووگران بەهۆی برسیەتییەکی زۆرەوە بە خێراییەکی لە ڕادە بەدەر دەست بە نانخواردن ئەکەن، بەڵام ئایا دەزانیت ئەم پەلەکردنە چ باجێکی تەندروستی قورسی هەیە؟ لە چوارچێوەی توێژینەوەیەکی نوێی زانکۆی قاهیرەدا لە وڵاتی میسڕ، توێژەران بۆیان دەرکەوتووە خێرا خواردنی بڕێکی زۆر لە بڕێکی زۆر لە خۆراک لە کاتی بەربانگدا دەبێتە هۆی ئەوەی وروژمی خوێن بە شێوەیەکی کتوپڕ بۆ کۆئەندامی هەرس ڕووبدات، ئەم دۆخەش پەستانێکی یەکجاری زۆر دەخاتە سەر دڵ و دەبێتە هۆی تێکچوونی لێدانەکانی دڵ و هەستکردن بە بەهێزییەکی توند. توێژینەوەکەی زانکۆی قاهیرە جەخت دەکاتەوە لەوەی، پەلەپەلکردن و خێرا خواردن ڕێگرە لەوەی مێشک نیشانەکانی تێربوون وەربگرێ، ئەمەش وا ئەکا مرۆڤ بڕێکی زیاتر لە پێویستی جەستەی خواردن بخوات و سەرەنجام تووشی ئاوسان و تێکچوونی گەدە دەبێ. توێژەران دەڵێن، لێکەوتی نەرێنی ئەم پەلەپەلکردنە زۆرجار بە دڵەکزێ و غازاتی توند کۆتایی دێ. ئامۆژگاری ڕۆژووانان دەکەن کە ژەمی بەربانگ لایەنی کەم 20 خولەک بخایەنێت و خۆراکەکان بە باشی بجوون، چونکە ئەم کارە یارمەتی ڕێکخستنی شەکری خوێن دەدات و ڕێگری لە جەڵتەی کتوپڕی دڵ دەکات کە بەهۆی ماندووبوونی لەڕادەبەدەری جەستەوە دوای بەربانگ دروست دەبێت. جا بەڕاستی ڕاستان قورسە کاتێکە بەربانگەش بڵین ڕۆژوەشکەیت و بەربانگەکەیتەوە ئەو سفرە ڕازاو و خواردنە خۆشانە لەبەر دەستا بێ خێرا نەیخۆی لەبەر برسێتیە زۆرەکەت بەڵام بێگومان من خۆم دیقەتم ماوە تاقیم کردوەوە کاتێک کە برسیتە ڕاسان بۆیەوە ئەرە وەڵا برسیمە بێگومان کاتێک کە بە لەسەر خۆی نانە خۆیت چێژی خواردنەکە زۆر زۆر کاتێک کە بە خێرایی نانە خۆی وەگەر لە هەواڵەکەی باس کرا هەست بە تێری ناکەی پێویستە بە خواردنێکی زیاترە بەڵام کاتێک کە ئەوەی کە لە قاپەکەتایە بە لەسەرخۆیی و بە وەکو ئەوەی کە چێژی هەموو خواردنەکەی سەر قاپەکەت کەیت زۆر خۆشترە و زۆر خواردنێکی ئاسوودەترە و توانی ئەو کاتە لەگەڵ موناقەشەی چواردەور و خێزان و گفتوگویەکی خۆشیشا خواردنەکە تەواو بکەیت. بەدڵنیایەوە هەم کۆمەڵایەتی بوونە و هەم دانیشتنێکی بەیەکەوە و ناخواردنێکە و چێژێکی تایبەتی هەیە بە تایبەتیش لە ڕەمەزانانە. جا ئەزیزانم با بچینە لای هەواڵێکی تر کە هەواڵێکی ترمان ئامادەیە تایبەت بە شیرینی و با بچینە ناو بابەتی شیرینیەوە. با بزانین خواردنی شیرینی لە دوای ڕۆژوو شکاندنەوە چ زیانێکی هەیە بۆ ئێمە کە هۆکارە بۆ سەرئێشە و دڵەڕاوکێ و زۆر هۆکاری تر. با زانیاری زیاتر وەرگرین فەرموون. زۆربەمان دوای خواردنی ژەمی بەربانگ ڕاستەوخۆ پەنا دەبەینە بەر خواردنی جۆرە جیاوازەکانی شیرینی وەک پاقلاوە و کنافە بەو هیوایەی وزەمان بۆ بگەڕێتەوە، بەڵام توێژینەوەیەکی نوێ ئاشکرای دەکات کە ئەم خووە هۆکارە بۆ تەمەڵی و سەرئێشەیەکی توند کە لە کاتی ڕۆژووشکاندندا تووشمان دەبێت. بەپێی توێژینەوەیەکی نوێ کە لە زانکۆی کارۆلینای باشوور لە ئەمریکا ئەنجامدراوە، دەرکەوتووە خواردنی بڕێکی زۆر لە شیرینی و شەکری دەستکرد ڕاستەوخۆ دوای بەربانگ، ئەبێتە هۆی بەرزبوونەوەیەکی کتوپڕ و مەترسیداری ئاستی شەکری خوێن. زاناکانی زانکۆکە دەڵێن، جەستە بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم شەکرە زۆرە، بڕێکی یەکجار زۆر لە هۆرمۆنی ئەنسۆلین دەردەدات، ئەمەش دوای ماوەیەکی کەم دەبێتە هۆی دابەزاندنی کتوپڕی شەکر و هەستکردن بە ماندوێتی و تەمبەڵییەکی زۆر. توێژینەوەکە توێژینەوەکەی زانکۆی کالیرۆنیای باشوور ئاماژە بەوە دەکات، ئەم ناهاوسەنگییە لە شەکری خوێندا دروست دەبێت، هۆکاری سەرەکییە بۆ دروستبوونی سەرئێشەی توند لە ڕۆژی دواتر و لە کاتی ڕۆژووشکاندنیشا. جا پسپۆڕانی زانکۆکە ئامۆژگاری ڕۆژووەوان دەکەن کە خواردنی شیرینی بۆ دوو کاژمێر دوای بەربانگ دوابخرێ یان بە خواردنی سروشتی وەک خورما جێگەی بگیرێتەوە بۆ ئەوەی جەستە بتوانێ هاوسەنگی وزەی خۆی بپارێزێت و ڕۆژووەوان لە سەرئێشە و بێهێزی بەدوور بێ. بەڵێ ئازیزانم باسمان لە زیانەکانی شیرینی کرد جا بەدڵنیایەوە لە کللتوری ئێمە لە کاتی ڕۆژوشکاننا پەنا ئەبرێتە بەر زۆرێک لە جۆرە جیاوازەکانی شیرینی بۆ نمونە لوقمە قازیە، بامەیە، لوقمی شروبیە، زۆر زۆر شتی کۆن و کوردەواری تایبەتمان هەیە کە دەستکردەکانی خۆمانن پەنا ئەبرێتە بەر ئەوانە. جا ئێمە ئەمڕۆ با لە لایەنە تەندروستەکەوە بۆتان باس بکەین کە ئەم پاقلاوە و لوقمە قازی و محەلەبی و کورە یەک دنیا شتی زۆر زۆر هەیە زۆر شیرینی جیاواز جیاوازمان هەیە کە لە کاتی ڕۆژوشکاننا پەنای ئەبەینە بەر. با بزانین. ئەبێت چەنێکی لێ بخۆین؟ سەرەتا هاوکارانم یارمەتیدەرم بن گرافیکەکەم بۆ بخەنە سەر wall ەکە بە ئەرک نەبێت. باس لە مەترسیەکانی خواردنی شیرینی ئەکەین و بە تایبەتیش باس لەوە ئەکەین کە ڕێکخراوی نێودەوڵەتی جیهانی WHO ئاماژەی بەوەیاوە کە چەنێک بڕی شیرینی لە ڕۆژێکا بخورێت دوای بەربانگ باشترە. ئاماژەی بەوەیاوە کە ڕۆژانە کەمتر لە 25 گرام پێویستەکرا بخورێت. باشە ئەم 25 گرامە چۆن و چییە؟ 25 گرام یەک گازی نیوەی پاقلاوەیەکە، یەک گازی نیوەی لوقمە قازیەکە. خەریک بوو ئێستا منیش ئەوە پێ بڵێم ڕاستە 25 گرام زۆر زۆر کەمە زۆر ئاسانە خورێ. بەڵێ بەڵێ واتە نیوە لەتێکی پاقلاوەیەک نیوە لەتێکی لوقمە قازیەک و ئەو شیرینیانەی کە لە ژیانی ڕۆژانەمانا ئەیخۆین جا ئەمە 25 گرام شێوە تەندروستەکەیەتی کە پێویستەکە 25 گرام بخورێ بەڵام خواستی خەڵک زیاتر لە 100 گرام ئەنوێنێت واتە چوار ئەوەندەی کە ڕێژە ئاسایەکەی خۆی بۆ دانراوە واتە بۆ نمونە ئەگەر پاقلاوەیەک بکەین بە دوو 25 گرامیەوە 50 گرام و 50 گرام واتە یەک پاقلاوە 50 گرام بێ واتە خواستی خەڵک بۆ دوو پاقلاوەیە کە چوار هێندە زیاترە لە ڕێژەی پەسەندکراو کە ڕێژەی پەسەندکراوەکە وەک ئاماژەمان پێیە 25 گرامە ئەم 25 گرامەش وەک وتمان تەنها گازێکی پچکۆلەیە لە پاقلاوە و گازێکی پچکۆلەیە لە لوقمەقازی و جۆرە جیاوازەکانی شیرینی تر جا ڕاسان باسێکمان بۆ بکەم کە ئەم 100 گرامەمان خوارد کە دوو پاقلاوەمان خوارد زیانەکانی ئەم زۆر خواردنی شیرینیە چییە؟ بێگومان ڕاستە وەک باسە کرد شیرینی یەکێکە لەو خواردنانەی کە بەردەوام جەستە داوایەکە و ئارەزوویەکە بۆیە هەر زۆر گرنگە کە ئاگا و لەو ڕێژەیە بێکەی خۆی بەدڵنیایەوە. باوترین و خەتەرترین ئەو بابەتە تەندروستیانەی کە هێنە ئاراوە کاتێک کە باس لە زۆر خواردن لە شیرینی ئەکرێ. باشە. گرنگترین و باوتریان بریتیە لە مەترسی نەخۆشیەکانی دڵ کە بە ڕێژەی 38 زیاد یەکا. نەخۆشەکانی دڵ بەداخەوە کە ئێستا زۆر باون لە ناو کۆمەڵگاوە زۆر جارە بیستین کە لە خزمان و لە دۆستان و لە چواردەورمانە تووشی گیر و گرفت و نەخۆشیەکانی دڵە بن جای تر گیرانی خوێنبەرەکانی دڵ بێ لاوازبوونی دڵ بێ تێکچوونی لێیانی دڵ و یاخود هەر گرفتێکی تری دڵ بێ بەگشتی شیرینی بێ بەرینی و خەتابارێکی گەورەیە کە ڕێژەی ساسی وەش بێگومان ڕێژێکی زۆرە لەوەی کە کاریگەر بێت بە تایبەت بە تێکچوونی تەندروستی دڵ و هەروەها زیادبوونی چەوری و نەخۆشی و ڕەقبوونی خوێنبەرەکان ئەویشێکی تر لە هۆکارانی کە واکا کە ئێمە لە چەند پرۆگرامێکی لەم و پێشە باسی ئەوم کرد کە کاتێک کە دیواری مولولەیەکی خوێن و خوێنبەرێکە گیرێ شیرینی یەکێک لەو هۆکارانە کە بەرپرسە لە مادەی گرتنەکە کە واکا ڕێژەی خوێن کەمتر بچێ بۆ شوێنە و دواتر ئۆکسجین کەمتر چێ بۆ شوێنە و ئەمەیە کە بە زمانی خۆمان پێوترێت جەڵدە. ئەگەری خەمۆکی و دڵەڕاوکێ 26% زیاد دەکا. شتێکم بۆ باس کردن وتم شیرینی دەستکرد شێوازی بەرزکردنەوەی شەکری خوێنەکەی بە شێوەیەکی زۆر بەرز و بەهێزەوە دواتر دابەزێتەوە. ڕاستان ئەم دابەزینەوە ئەکا هەست بە خەمۆکی و بە دڵەڕاوکێ و بەهێزییەکی زۆر ئەکەین. ڕاستە. هەر ئەوەشە زۆر جار کە ئەبینین کاتێک کە پاقلاوەیەک ئەخۆی سێرەکی جەستە بە بەردەوامی داوای پاقلاوەیەکی ترەکە بۆ لەبەرەوەی ئەم دابەزینەوەی شەکرەوە ئەکا تووشی خەمۆکی و بێهێزی و لاوازی دەکا کە بە جۆرێک لە جۆرەکان بەس بە پاقلاوەکە حەلە بێتەوە جارێکی تر کەواتە ئەمە یەکێکی ترە لەو هۆکارانەی کە زۆر گرنگە هەوڵ بەین بە دوور بین لە شیرینی و هەروەها لە یەکێ لە هەواڵەکانیشا باسمان کرد پێم وابێ باسی ئەومان کرد کەوا شیرینی لە کاتی بەربانگ کە ئەخورێ ئەگەر بکرێت دوو کاژمێر دوای بەربانگەکە با بخورێ قەیچەکە با لەگەڵ ژەمی خواردنەکەیان نەبێت دوایی کە ژەمێکی تێر و تەسە لە خوارد و لەگەڵ چا خواردنەوەیان شیرینی یەک دوانە و کاتە هەم باشترە هەم زیانەکەیشی کەمترە و کات. دەست خۆش بۆ ڕاسان گیان. جا ئەمڕۆش بە دڵنیاییەوە زیاتر لەسەر ئەم بابەتە ئەڕۆین. پسپۆڕێکی تایبەتمان بە خۆراک میوانداریمان کردووە بۆ ئەوەی وەڵامی تەواوی پرسیارەکانمان باتەوە. بەڵام پێشووتر وچانێک وەرەگرین و ئەگەڕێینەوە بۆ لاتان. فەرموون. دووبارە سڵاوتان لێبێ ئازیزانم، گەڕاینەوە بەلاتان بۆ ئەوەی وەڵامی تەواوی پرسیارەکانتان بینەوە لەسەر خواردن و خۆراک. جا بۆ ئەم مەبەستەش میوانداری پسپۆرێکی تایبەتمان کردووە دکتۆر کامەران ژاژڵەیی پسپۆری زانستی خۆراک. دکتۆر گیان زۆر بەخێر بێی. زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس بۆ تۆ بۆ تێکرای کارمەندانی. بەرنامەکە و کەناڵەکەش. زۆر سپاس بۆ تۆ گیان. دکتۆر ئەمەوێ سەرەتای پرسیار و دەستپێکی پرۆگرام بەوە دەست پێ بکەین کە ڕۆژوانان لەو ماوەی کە بە ڕۆژوو ئەبن تووشی تونێتیەکی زۆر و سەرئێشەیەک ئەبن لە کاتی بەڕۆژوو بوونا. جا باشترین خۆراک باشترین شت کە ڕۆژووی پێ بشکێنن چییە یەکەم شت لە کاتی کە بانگ ئەفەرموێ؟ یەعنی ڕاستەکەی بڵێن ئەوەی کە سەرەتای ڕەمەزان دەست پێکا بە تایبەت ڕەنگە لە ئەم مانگە و ساڵانی ڕابردوو ڕەنگە کێشەی برسیەتیەکە بێت بڵێ. لەگەڵ سەرێشەکە. سەرێشەکە ڕاستەکەی پەیوەندی کۆمەڵە هۆکارێکی تری هەیە، ڕەنگە زۆر پەیوەندی بە گۆڕینی سیستمی خۆراکەوە هەبێت لەگەڵ فشارێک کە تۆ پێشتر ڕێگەت پێدراوە خواردن بخۆی ئێستا نایخۆی، ئەمە ئەگەنا نەک ئەوەی کە بڵێن بە برسێتی تەنیا بێتەوە ئەوەی سەرێشەیەکی زۆر و ئەمانە بە تایبەت ئەو کەسانەی کە بڕێکی زۆر قاوە و چا بخۆنەوە لە وڵاتی ئێمە چا زیاترە خوێنەوە یان ئەوانەی جگەرە کێشن یان ئەوانەی درەنگە خەون تێرخەو نەبوون لەگەڵ سترێسی زۆر و ئەمانە ئەو سەرێشەیان هەبێ. بە نیسبەت ئەوەی کە شێوازە تەندروستەکەی بۆ کەسان بۆ هەموو ڕۆژوانێک بە شێوازی گشتی باشە. بەڵام بڕی خواردنەکە و جۆرەکەی بە پێی ئەو کەسە ئەگۆڕێ. سەرەتا یانی بەربانگ و ڕۆژوو شکاندنەکە زۆر گرنگە بە پێی ئەو خۆراکەی کە بەردەستە. باش. یانی با ئەمە هینە. سەرەتا ئەگەر ئەو کەسە ڕۆژوو ئەشکێنێت بە ئاو یاخود بە دەنکێک خورما یاخود دەنکێک میوە ئەو کەسانەی کە بۆ نمونە نایانەوێت کێشیان زیاکە یاخود لە سیستمی low carb و keto ئەمانەن ئەکرێت دەنکێک شلیک بخۆن یانی میوەیەک کە بۆی کە یارمەتی بەرزکردنەوەی ئاستی شەکرەکەی بات لە هەمان کاتا پێویستی بە بڕێک ئاو هەیە ئاوەکە سارد بێ یان گەرم بێ بەپێی ئەو کەسە ئەگۆڕێ، بەڵام ئەگەر ئاوەکە زۆر سارد بێ ڕەنگە ببێت هۆی گرژبوونی گەدە. ڕاستە. باشتر وایە ئاوەکە بەپێی ڕاهاتنی ئەو کەسە بێ، بەس ئاوی بەپێی پلەی گەرمای گونجاو بێت، یانی نە زۆر سارد نەبێت. بەڵێ. لە دوای ئەوەی کە نوێژ ئەکات، یانی ڕۆژووەکەی شکان وتمان بە پەرداخێک ئاو یاخود زیاتر بەپێی کێشی مرۆڤەکە ئەگۆڕێ لەگەڵ میوەکەیە. دوای نوێژکردن دەست دەکەین بە مەسەلەن ئەگەر بکرێت ئەو کەسە پابەند بێ بەم ڕێنمایانەوە شتێکی باشەکە ئەگەر نەشتوانێ ئەوە ینی هەوڵ بە 50%ی جێبەجێکە شتێکی باشترە سەرەتا بڵم بە قاپێکی بچووک شۆربا بەقەت قاپی مازە و قاپێک کە بۆ نمونە ئەم قاپانە بەڵێ شۆربا شۆربای ساوسەوات بێ نیسک بێ پەڵپینە بە ترش بێ هەر شۆربایەکی تر بێ بۆی کە لەبەرەوەی گەدەت کۆئەندامی کە هەرچت ماوەی نزیکەی لەم ساڵە نزیکەی 12 سەعات دەکات کە ئەو کەسە نانی نەخواردووە بۆی ئامادەی بکە بۆ خواردن. دواتر دەزەکەین بە خواردنی قاپێک زەڵاتە قەبارەی قاپەکە بەپێی کەسەکە ئەگۆڕێ. ئەو کەسانەی کە کێشیان زۆرە و قەڵەون ئەیانەوێ لاواز بن، ئەو کەسانەی ئەیانەوێ کێشیان دابەزێ باشتر وایە قاپی زەڵاتەکە گەورە بێ، باشە. پێکهاتووەکەی زەڵاتەی وەرزی بێ، زەڵاتەی وەرزی مەبەستمان تەماتە زائیدەن خەیار یاخود کاهوو بێ، سەوزەکانی تری تێ ئەکرێ بە پێی بەردەستبوونی، دروست وایە لە بڕی خوێ ئەگەر بۆ نموونە سرکەی سێوی تێ بکرێت ئەگەر ئەو کەسەی کێشەی دڵەکزێ و ئازاری گەدە و شتی وای نەبێ، لە بڕی خوێ بۆی خواردنەکانی تا بکرێ کەم خوێ بن واتە سوێر نەبن بۆی ڕۆژی دوایەوە هەست بە تونیەتی نەکات. دوایەوە ئەینە سەر ژەمە سەرەکیەکە ژەمە سەرەکیەکەش یعنی ڕاستەکەی من خۆم بڵێن یەکەم ڕۆژ پێڵی free یە یعنی ئەو کەسانە بە تایبەت ئەو کەسانێک کە یانەوێ کێشیان دابەزێ و ئەمانە یاخود نایانەوێت قەڵەو بن ئەوە یەکەم ڕۆژمان وتمان کردمان بە free بەڵام گرنگ ئەوەیە بڵێن ئەو کەسانەی تر کە جیایەکەینەوە بەپێی کێش و باڵا و تەمەن و ڕەگەزەکەی هەروە پیشەی ئەو کەسە جۆری ئیشەکە بۆیە ئەگۆڕێت چکە ئەو کەسە ئایا کرێکارێکە یاخود جوتیارێکە جەستەی زۆر هیلاگەوێ بڕێکی زیاتری وزەی پێویستە لەگەڵ زۆرینەی خەڵک کە ئیشەکانیان ڕەنگە بەس هیلاکبوونی مێشک بێت و ئەمانە بۆ نمونە فەرمانبەرێکە یاخود پزیشکێکە وەکو ئێمە ئەگەر ئەوانەی نەشتەرگەری نەکەن ڕەنگە زیاتر ئیشەکانمان لە ئۆفیس و لە دانیشتن و ئەوانە بێ یاخود بڕێکی کەم بە پێوە بوەستیت لەو کاتانەیە زۆر گرنگە ئەو بڕی خواردنەی کە ئەیخۆین لەگەڵ تێر خواردنە دەست هەڵگریت ئەمە زۆر گرنگە لە هەمان کاتیشا ئەگەر بکرێ بە هێواشی نان بخورێ بە پەلە نان نەخورێ بە پەلە نان خواردن و بڕی خواردنەوەی ئاوی زۆر لە کاتی نان خواردنە مانای ئەوەیە ئەو خواردنە نەجوراوە زۆری لێ خواردووە ئەمە لە دواییا ڕەنگە بێتەوەی ئەو کەسە تووشی خەواڵوو و شەکەتێکی و بێزێکی وا ببێ ئەڵێ لالوپاڵ لێ ئەکەوم تەنانەت هەندێکیان ڕەنگە توانای ئەوەی نەبێت سێ نوێژی نوێژەکانی بکە نەک بێ بۆ نوێژی تەراویح یانی بۆیە ئەگەر بکرێت کەمێک بێ هێواشی نان بخورێت بەڵام خواردنی قاپە زەڵاتەکە وەکو وتم وتم ئەمە بە تایبەت بۆ ئەو کەسانەیە کە ئەیانەوێت قەڵەو نەبن یان کێشیان دابەزێت ئەو کەسانەی کە. کێشیان کەمە، ئەو کەسانەی کە کێشیان کەمە دروست وایە قاپە زەڵاتەکە تەرکەی بۆی بتوانێت بڕێکی خواردن زۆر بخوات، چونکە ئەوەی کە کێشی کەم بێ ڕوونە بڕێکی کەمتر خواردنە خوا، بەشی زۆر هەرە زۆریان یعنی بڕێکی زۆر کەم خواردنە خوا، بۆیە هەوڵی زەڵاتە سوودی تەندروستی زۆرە، بەس دەکرێ ئەو کێشانەی کە ئەو کەسانەی کێشیان لاوازە لە جۆری خواردنەکە یاخود لە سەعات نوێیە لە دوای نوێژی تەراویح و ئەمانە لەو کاتەیە بڵێم میوەیەک شتێک بخۆم بۆی کە دەوڵەمەند بێ بە مادە ڕیشاڵەکان. جۆری خواردنەکەی وەی لەسەر خوانی کوردی و لە هەموو شوێنێک و ڕەنگە دەقمان پێوە گرتبێ بریتیە لە برنج و شلە. ڕاستە. جا دکتۆر بۆ زەحمەت ناکیشیت و لەسەر ئەو خوانانەی کە لەبەر دەستتایە بۆمان ڕوون کەرەوە ئەمەی کە لەبەر دەست بەڕێزتایە. یانی یەکەم جار وتمان بە دەنکێک خورما ئەو کەسانەی کە کێشیان زۆرە دروست وایە یەک دەنەک خورما بخۆن زیاتری لێ نەخۆن. باش. ئەو کەسانەی کێشیان کەمە وەتوانێ زیاتر بخۆن. باشە. شیرینیەکە و لوقمە قازیەکە لە ڕووی تەندروستیەوە ڕاستەکەی ئەو کەسانەی کێشیان زۆرە یانی وتمان ئەگەر یەکەم ڕۆژ فریە بۆی وەکو حەزێک و شتێک لە دڵیان نەمێنێتەوە یەک دانە بەس ئەو کاتە خواردنەکەی شکاندنی بۆ شیرینە هەڵەیە. باشترین کات بۆ خواردنی شیرین لە مانگی ڕەمەزانە بریتیە لە سەعات و نیوێک دوو سەعات دوای بانگدان دوای بەربانگ کەواتە دکتۆر ئەگەر هەر زۆر زۆری حەز لێی بوو خواردی با بیکاتە دوو سەعات دوای ڕۆژوو شکاندن. لەبەرئەوەی بۆچی لە کاتی ڕۆژوو شکاندنا تۆ زۆرە برسیە بڕێکی زۆری لێ ئەخۆی. ئەگەر ڕاستەوخۆ دوای خواردن بیخۆی کە ئەمەش دیاردەیەکمان هەیە لەبەرەوەی بە پەلە نانەخوا و هینەکە ئەڵێ دووبارە شەکرەی دابەزێتەوە یەکەم جار کە خواردنە خۆی شەکرەکەی بەرز دەبێتەوە بەس بڕێکی زۆری خواردووە لە کاربۆهیدراتی سادە شەکرەکەی دابەزێتەوە لە شیرینیەکم فریاخن لەو کاتەیە ئەگەر بیخوا ڕەنگە بێتە هۆی دڵەکزێ و ئاوسانی سک لەگەڵ هەمان کاتا خەواڵوو و شەکەتی، بۆیە دروستترین کات بریتییە یانی بەلای خۆمانەوە بێ لە دوای نوێژی تەراویح باشترین کاتە ئەویش بەپێی زەلامەکە ئەگۆڕێت وتمان ئەو کەسانەی کە کێشیان زۆرە و ئەمانە دروست وایە نەیخۆن یان بڕێکی کەمی لێ بخۆن ئەو کەسانەی کە کێشیان کەمە بە هەمان شێوە ئەگەر بەم قیاسە سەیری کەن ئەوان بۆیان هەیە زیاتر خۆم بەڵام دروست وایە نەیخۆن چونکە خواردنی شیرینی لە کۆتاییە خواردنێکی زیادەیە و زیانی زۆرە ئەکرێ خواردنێکی تر بخواتەوە بۆ کەسانەی لاوازە کە بەهای خۆراکیەکەی زیاتر بێ بە نیسبەت ترشیاتەوە ئەکرێ پێش خواردنەکە واتە لەگەڵ زەڵاتەکەیا بخورێ یان لەگەڵ خواردنەکەیا بخورێ و بژاردەیەکی زۆر زۆر تەندروستە بۆ کەسانەی کە لە کاتی ڕیجێمن یان ئەیانەوێ کێشیان دابەزێت چونکە بڕێکی زۆر لە کالۆری بڕێکی کەمی لە کالۆری تیایە و زۆربەی کات دەوڵەمەندە بە بەکتریا سوودبەخشەکان لەگەڵ ئاماژەدان بەو کەسانەی کە زەختیان هەیە یاخود وەکو من چوونەتە تەمەنەوە یان لەگەڵ هەر کەسێکی تر زۆر سپاس لەبەرەوەی کەرەستەکەی زۆربەی کەرەستەی ترشیاتی ناو بازار بە خوێ خۆشەکرێ بڕێکی زۆری خوێی شاراوەی تایە بۆیە ئەو کەسانەی کە فشاری خوێنیان بەرزە یاخود کێشەیەکیان لەگەڵ بەرزی سۆدیۆم هەیە بۆ نمونە سستی دڵی هەیە گوچیلەکانی سستن یان قەستی هەیە ئەوانە ئەبێ لێی بەدوور بن یان جۆرە ترشیاتێکمان هەیە بە سرکە خۆشەکرێ ئەکرێ ئەوە بخۆن. دواتر وتمان ئەوە زەڵاتەکەیە ئەو زەڵاتە پێکاتۆکەی خراپ نییە بەس پێم وابێ ئەگەر ئەوە پەنیر بێ ئەو پەنیرە ئەگەر بگۆڕێت بە تەماتە و بە هەر جۆرێک لە زەڵاتەیەکی تر باشترە بۆ کەسانەی کە ئەیانەوێت کێشیان دابەزێت چونکە بەڵێ بڕێکی کەمە و سوودیشی زۆر زۆرە بەڵام لە هەمان کات لە کۆتاییە هەر وزەیە یعنی هینە ئەو خیار شۆرە ئەگەر بە خوێ خۆش کرابێ خیار شۆر نییەوە بێ بەڵێ بەڵێ ئەوە سوودی تەندروستی هەیە بەس لەبەر خوێکەی و لەبەر هینەکەی بۆ کەسانەی کە بیشیانێت تەنانەت ئەو کەسانەی کە قەڵەون و کێشیان زۆرە ئەبێ هەوڵبەن خواردنەکانیان کەم خوێ بێ لەبەرئەوەی هەر خواردنێک کە خوێی زۆر تیابێ ئەبێتە هۆی ئەوەی لەش بئاوسێ لە کۆتاییا لەسەر وەزنەکەت حسابە و ئەو کەسانەی کە بە ڕۆژ زۆر تینوو ئەبن یاخود کێشەی تونیەتیان هەیە لە دوای بانگی عەسرەوە دروست وایە ئەو خواردنانەی کە دەوڵەمەندن بە خوێی سوێرن دوورکەوێتەوە لێیان بۆی کە لە ڕۆژی داهاتوو ئەو کێشەیان نەبێت. ژەمە سەرەکیەکەی کە وتمان وتمان ئێمە برنجەکەیە لەگەڵ شلەکان ئەفو یەکەم جار باسی ئاماژە ئەوە شۆرباکەمان خوارد ڕۆژوەکە شکا شۆرباکە خورا زەڵاتە و ترشیاتەکە خورا دەست پێکەین بە برنج و شلەکە ئەو کەسانەی کە ئەیانەوێت کێشیان زیاد نەکا و ئیشی ئۆفیسیان هەیە وەرزشیش ناکەن ئەگەر بکرێت یانی یەکەم برنجەکە بە پڵاو لێ بنرێ باش یان لانی کەم زۆربەی ڕۆژەکان چونکە ڕاستەکەی برنجی پڵاو زۆربەی نەخۆشەکانی من ئەڵێم بەخوا دکتۆر تامی نییە یانی مەسەلەکە بەس ڕاهاتنە لە کۆتاییە ئەگەر بکرێت دوو کەوچک شلە بخۆی لەگەڵ کەوچکێک برنج نەک ئێمە برنجەکە دانین شلەکە یەکەین بەسەر یانی لە بەرەوەی بڕی برنجەکە بتوانین کەمی کەینەوە چونکە ئەوەی کە من باسی یەکەم مەسەلەی کێش و دابەزاندنی کێش و قەڵەوی پرۆسەیەکە لە یەک ڕۆژ و دوو ڕۆژ و ئەمانەیە نە قەڵەو ئەبی نە. کێشت دابەزێ. گرنگە کە کێشیشت دابەزێ دەرز وەرگری دوایی قەڵەو نەبیتەوە. بۆیە گۆڕینی ئەو شێوازی خواردنە و ئامادەکردن و شتەکە یەکەم پرۆسەیەکی دەستەجەمعیە، بەس ئەبێ لە ماڵی خۆتەوە دەست پێ بکەی، کەس لەبەر تۆ شێوازی نان خواردن و ئەمانەی خۆی ناگۆڕێ، کەسە نزیکەکانت نەبێ. بۆیە ئەگەر بەو شێوازە بێت دوو کەوچک شلە بخۆین لەگەڵ کەوچکێک برنج، هەموو جارێکیش بە هاوڵا بە کەیبانوی ماڵمان وتووە و بە هەموو ئەڵێن ئەگەر بە ئەرک نەبێ خواردن چەند کەسن ئەوە لێنێ یان کەمتر لێنێ. خواردنێکەکەم بێ لای هەمووان ڕوونە کە خواردنەکە تامی خۆشترە. هەر شتێک کە زۆر بێ ڕاستەکەی ئەوەی کە لێ مێنێتەوە زۆر ئەخرێ بە تایبەت لە قەرەباڵغیە. ڕەمەزان مانگی قەرەباڵغیە بە تایبەت لە کۆتایی هەفتەکانە ئەو کەسانەی کە کێشیان زۆرە و من بینیومن یاخود لە قسەمان لەگەڵا کردووە پێنج هەفتە هەفتەکە پێنج ڕۆژە خۆیچ باشەگرێ باشە ئەو دوو ڕۆژێ قەرەباڵغیە ئەو دوو ڕۆژە ئیشەکە تێگەیات ڕاستە. ئێمە لە خۆراک خواردنی قەرەباڵغی دوو قۆناغمان هەیە قۆناغی یەکەمیان قۆناغی برسێتیە ڕاستەکەی لەبەر برسێتی کە ڕەنگە کەس ئاگاداری کەس نەبێت ڕاستە. کە تێریان خوارد دەست ئەکەن بە قسەکردن و ئەمانە و ئیتر لەو کاتەیا لەسەر سفرە بمێنیتەوە بۆ کەسانەی کە کێشیان زۆرە یاخود نەخۆشی درێژخایەنیان هەیە وەکو شەکرە، قۆناغی پێش شەکرە، کۆنیشانەی میتابۆلیزم، مقاوەمەی ئەنسۆلین، لەگەڵ قەرەباڵغی و لەگەڵ جەوەکەیە ئاگات لە خۆت نییە چەند کەوچێک زیادە ئەخۆی ئەمە کە کۆی ئەکەیتەوە لە کۆتایی ئەوە ئەکا بەتایبەت وتمان ئەگەر ئەو کەسە وەرزش نەکات. یاخود ئیشەکەی ئیشی ئۆفیسە تاقەتی وەرزشی نیە لە ڕەمەزانە پێش ڕەمەزان وەرزشی نەکردوە لە ڕەمەزانە هەلێکی باشە بۆی هێر نەبێ بە پێ بڕا بڕێ بۆ مزگەوت و بێتەوە بەس ڕەنگە خانمان ئەم خاڵیان نەوێ بۆیە کە پێشان ئەڵێی وەرزش بکە ڕوونە ناڵێم هەمووی بەڵام بەشی زۆری جێبەجێی ناکە. باش دەست خۆش دکتۆر حەزەکەم ئاماژە بەوە بەم هاوکارانم ئەم ژەمە خواردنەیان بۆ ئامادە کردوین کە پێکهاتەی برنجی دەنک خڕ و دەنک درێژ و دوو جۆر شلە و شۆربایەک و بڕێک مریشک و زەڵاتە و شیرینی و ئەم ترشیاتە. ئەتەوێت چ شتێکی لێ لابەریت و چ شتێکی بۆ زیاکەی بۆی خەڵک لە ژەمەکانیانا بیخۆن؟ چ شتێک لێرەیا نییە کە گرنگە بۆی زیاکەین و چ شتێکیش لێرەیا هەیە کە لای بەین؟ گەر ئەبێت هەمیشە دووبارەی کەینەوە گشتاندن نەبێ یانی بۆ تەمەنەکان و ئیشەکان وانە بۆ کرێکارێک ئافێتی بێ چەنی لێخواوە کێشەمان نییە ڕاستە شاگردی مەطعم چەنی لێخوا لێ بخوا ئەوەی کە پارەکە وەرەگرێ بێ ینی پابند بێ بە ئەمەوە چونکە ئەویان کێشی زۆرە ئەمیان کێشی کەمە بڕی پرۆتینەکە زیا بکرێ ئەوەی کە مەسەڵەن زۆر زۆر گرنگە ماس مریشکەکەیە دیارە بە پێی بەردەست بوون و بە پێی توانای ئەوە. بەدڵنیام. بیرمان نەچێ یانی شلەکانیشمان شلەی فاسۆلیای سەوز زۆر باشە یانی باشە. یەکێکە لە هەرە بژاردە باشەکان کە ئەکرێ لە مانگی ڕەمەزان و لە دوای مانگی ڕەمەزانی جێبەجێ بکرێ بەس بەم وەرزە بژاردەیەکی زۆر باشە بڕی پڕۆتینەکە زیا بکرێ شلەکەی کە وتمان بریتیە لە فاسۆلیا چ وشک بێت چ سەوز بێت سەوزەکەی باشترە لۆبیاش بە هەمان شێوە ماش ئەمە هینە ڕەنگە ماوەکی تر پاقلەش پێ بگاوە یان لە بازار هەیە ببوورە پاقلە پێ ناگا لێم تێکچووە دای لێبوردنەکە بەس لە بەردەست لەوانەیە بەردەست ببێ لەگەڵ یا بڕی برنجەکە ئەم بڕی کە لە بەردەمی من دانراوە کەمە ئەمەی لە بەردەمی ئێمەیا دانراوە ئەم برنجە کەمە واتە تۆزێ زیاتریش کرێ یانی کێشەی نییە. ڕاستەکەی بەس مەبەستم وەیە تۆ بڕی پرۆتینەکە زیاکەی بڕی کاربۆهیدرایتەکە کەمەکەیتەوە لە کەسێکە ئەگەر بیەوێ کێشی دابەزێ. باش. ئەگەر بیەوێ کێشی دابەزێ. ئەگەر تۆ هیچ کێشەیەکت نییە و بە وەزنی خۆت ڕازی لە ئەم چرکە ساتەیە بەڵام وەکو وتمان وتمان تەنانەت لە کاتی لێنانەکەیە یعنی ئێساش لەکە من ڕاستەکەیم خواردنانەی ئێوە چەور نییە یعنی ئەمە باشە. هین ببێ ئەوە خاڵێکی تەندروستە کە تۆ خۆراکەکەت هەوڵ بەین کەمترین بڕی ڕۆن و زەیتی تیا بەکار بهێنرێت نەک لەبەر زیادبوونی کێش و ئەمانە لەبەرئەوەی ئێمە کێشەی تەندروستی ترمان هەیە لە مەودای درێژخایەنا بۆ نمونە نەخۆشی خوێنبەرەکانمان هەیە وەکو بەرزی فشاری خوێن نەخۆشیەکانی دڵ بەرزی کۆلیسترۆڵمان توژەکات ئەمانە ئەمانە بە ڕۆژ و دوو ڕۆژ و بە مانگ و دوو مانگ کۆ نابێتەوە دووبارە ئەبێتەوە بۆیە زۆر زۆر گرنگە ئەگەر خواردنەکانمان هینتر بن لێ بەڕای من دوو سێ جۆر شلە ئەمە لە ڕووی تەندروستیەوە بۆ کەسانەی کە کێشیان زۆرە و کە چڵێسن ئەمە زیادەیە دروست وایە یەک جۆر لە شلێ لێ بنرێت بە تایبەت ئەگەر بڵێن هەموو ماڵەکە لێی بخۆ هەرچەنەوە حاڵی ینی زۆر جار ئەم کێشەیەمانە بێ لە خێزانە مەسەلەن مناڵەکانی ئەڵێەوە ناخۆن خواردنێکی تری بۆ ئامادەکات ڕاستەکەی ڕەنگە ڕێکەوتنێک بکرێ ئەمڕۆ بە ڕۆژی ئەوە بە دڵی ئەوە ڕۆژە بە دڵی ئەوانە چکەوەی کە کێشەکە لێنێ ڕاستەکەی ئێمە نین واتە ڕەگەزی نێر و پیاوان نییە. ئێمە دایکمانە، خوشکەکانمانە، خێزانەکانمانە، نەنکمانە، ئەمانەش یانی لە مانگی ڕەمەزانا بەڕۆژوون هیلاک ئەبن، بۆیە ئەگەر کەمێک هیچ نەبێت لەم مانگەیە کەمێک فشارەکانیان لەسەر کەم بکرێتەوە. ئەمە وەکو ئەم بژاردەی کە لەبەر دەممانەیە، بەڵام بژاردەی ترمان هەیە، هەندێک کەس هەیە پێوتێ خراپترین جۆرەکانی خۆراک بۆ بەربانگ، یانی خراپترین خۆراکمان چییە کە لە بەربانگە ئەگەر بکرێ نەخورێت؟ یەکەمیان ئەوە ئاماژەمان پیا شیرینیە، شیرینی بە هەموو شێوەکانی، بە ئیشی هەویرەوە، کولیچەیە، نازانم لوقم و مەسکەت و ئەم شیرینیانەی کە هەیە، یان لانی کەم وتمان ئەگەر خواردت یەکەم ڕۆژ بیخۆ و ئیتر ئەگەر توانیت لێ نزیک مەکەوە. دووەمیان بریتیە لە خواردنانەی کە زۆر زۆر چەورن وەکو سەر و پێ و کفتە و ئەمانە، ئەمانە لەبەرئەوەی هەرسکردنیان پێویستی بە توانایەکی زۆر هەیە، لە یادت نەچێت تۆ بە ڕۆژووش بووی ڕەنگە کە بیشی خۆی زۆر زۆری لێ بخۆی، چونکە تۆ بە ڕۆژووی برسیت بووە، بە تایبەت لە سەرەتای هەفتەی یەکەمی ڕەمەزان. لە دوای تێپەڕبوونی هەفتەیەک کەمێک ئەو برسێتی و ئەو ئارەزوو بۆ خواردنە کەم ئەبێتەوە، یانی ئەمەش یانی لە ڕەنگە لە کۆتاییەکە هەر بەرەو هین بچێ. فاست فودەکان، فاست فود هەموو کاتێک ڕاستەکەی بریتییە لە خواردنێکی ناتەندروست. باش. بەڵام لە یادمان نەچێ ئێستا جیلی تازە کە بە ڕۆژووشە بن ڕەنگە بە ئەوە بیشکێنێ. لانی کەم ئەگەر بە فاست فودی هەموو ڕۆژێ فاست فود نەخوات لەگەڵ یا خواردنەوە گازیەکانیش نەخوات ئەگەر بکرێت و بڕێکی زۆر زۆری لێ نەخورێت. یەکێ لەو خۆرا خواردنەوە خراپانەی کە لە وڵاتی ئێمە لێی ئەخورێ بە بەردەوامی و یانی لەبەر کاسبکارانی بازاڕ هەموو جارێ ڕەنگە لێمان نیگەران بن بریتیە لە شەربەت. ڕاستە. شەربەتی گیراوە. شەربەتی فرێشیش بۆ ئەو کەسانە خراپە کە کێشیان زۆرە و قەڵەون. باش. جا شەربەتی گیراوە ڕاستەکەی بەس زیانی هەیە. تۆ خوت پێوە گرتووە بیخۆی ئەمە بە ناوی شەربەتی مێوژەیە ئەم بە ناوی شەربەتی بلوبێریەوەیە و ئەمانە و هەموو ساڵێکیش خۆشیان نەوێن هەموو کە ئەوەی کە لە شەقامە قسەی لەگەڵەکە ئەڵێ بەخوا زانی شەربەتی مێوژ نییە یان شەربەتی هەنارە هەر هەموویەکان بەس ئەگەر هەر خۆی پێ ناگیرێ بەقەد نیو پەرداخ پیاڵەیەکی لێ خۆیتەوە بۆی حەزەکەت بمرێ و هەوڵ بە هەموو ڕۆژێک نەیبیتەوە بۆ ماڵەوە. ڕاستە. یعنی ئێمە خاڵێکمان هەیە ببورە یعنی زۆر ڕۆڵی خێزان زۆر گرنگە. ئەگەر خۆراکەکە لە ماڵەوە ئامادە نەبێ من چیم بۆ دانێن ئەوە ئەخۆم. ڕاستە. ڕەنگە حەزم لێ بێ بڵێم بریا لێی بوایە ئەمانە، بەڵام ئەگەر لەبەردەم تابوو ڕاستەکەی خۆگرتن بەرامبەر خواردن بە هەموو کەس ناکرێ. ئەو کەسانەی کێشیان زۆرە و قەڵەون یەکەم چڵێسن حەزیان لە خواردنە، دووەمیان کە ئەیخۆن زۆری لێ ئەخۆن. ئەمە عەیبە نییە، ئەمە دیاردەیەکە و قەڵەوی نەخۆشییەکە. ئەوەی کە گرنگە تۆ خۆت بە لای دوکانەکەیا نەڕۆی. هەمیشە ئەڵێن زەلامی برسی و ڕۆژووان ئەگەر بکرێ تۆ نەچی بۆ بازاڕ. بچیت هەموو شتێک لەگەڵ دەستی خۆت دەهێنیتەوە ئەمە لەلایەنی تەندروستی ئەگەنا وەکو من پزیشکێک نەک من هەر کەس بۆی نییە مەسەڵەن تەداخل بکات لە بڕیاری ئەو کەسە کە چی ئەکرێت چەنی لێ ئەخوان ئەمە ڕێنمایی تەندروستیە بۆ ئەو کەسانەی کە بیانەوێ ئەو ماوەی کە لە ژیانیانە هەیە بە تەندروست بژین مردن لای ئێمە نییە تەمەن بە ئێمە درێژ ناکرێتەوە بەزانی کەم ئەو ماوەی کە ماوتە تەندروست بژی پێویستت بە کەس نەبێ و زۆر گرنگیشە ڕاستەکەی ئەمە ڕەنگە ئەمە ساڵانی ڕابردوو بەداخەوە یانی و ئێستاش یانی هەندێک کەس کە ڕەنگە پزیشکی پسپۆری خۆراک نەبن یاخود هەر پزیشک نەبن هەریەکەی یانی ئەگەر گوێیان لێ بگری ڕاستەکەی هاونیشتمانی گەیشتووەتە ڕادەیەک ئەڵێ ئی چی بخۆم ئەم ئەڵێ برنج مەخۆ ئەو ئەڵێ نابێ گۆشت بخۆیت ئەو ئەڵێ شیرینی بە هیچ شێوەیەک نەخۆی ئەم یەکێکی ترمان پێ ئەڵێ میوە بخۆیەوە ژەهرە. یەکێکی تر یەت ئەڵێ نابێت سەر و پێ بخۆی ڕاست. یەکێکی تر ئەڵێ مریشکی دەواجن مەخۆ یەکێک ئەڵێ وا بخۆ وەڵی مەگەر بەس دانیشین یەکێکی تر ئەڵێ هیچ شیر و نەماوێتەوە. بەرهەمەکانی بخۆی وا لێیە وا لێیە چ بە زمانی کوردی چ بە زمانی عەرەبی و هەندێکیان ڕەنگە پزیشک بن بەڵام چونکە پسپۆریان نییە و لە وڵاتی ئێمە کۆمەڵەیەکمان نییە بۆ ڕاست. پزیشکانی پسپۆری خۆراک بەڵێ. ڕاستەکەی ڕەنگە من خۆم یەکێکم لەوانەیە بکەومە هەڵەوە بەڵام زۆر گرنگە ئەگەر هەڵەکەم کرد یەکێک بێ بۆم ڕاستکاتەوە یانی ئەمەیە و هەڵەکە لەسەری نەڕوا بەڵام زۆر جار ئەم خاڵە ڕەنگە بێتە سەر کەناڵەکان ینی زۆر جار بۆ view بۆ لای لە کاتی بانگەکە زۆر نزیک بووینەتەوە سپاس بۆ زانیارەکانی بەڕێزە بەگشتی ئەچینە لای بانگی پیرۆزی ئێوە ئیتر کاتی ڕۆژوو شکاندنە. هیوای تەندروستیەکی باش بۆ جارێکی تر یانی درێژەی ئەو بابەتە زۆر خۆشحاڵ بین بە هیوای ئەوەین کە گشت هاونیشتیمانیان و هەموو مسوڵمانانی جیهان هەموویان تەندروست بن لەشی ئێوە ساغ بێ لەگەڵ ڕۆڵی ئێوە دیارە بەرزی ڕائەرخێنن و هیوادارم هەر شاد و بەختەوەر بن. زۆر خۆش بێ زۆر سپاس بۆ.